کەس بە وێنەی من پڕ مەینەت نەبوو، گرفتاری دۆست بێ بەینەت نەبوو، هیچ کەس موبتەلای دووری یار نەبوو، چون من سەرگەردان بێ قەرار نەبوو، کەس نەبوو چون من یاری بەدکاران، زامداری موژەی دیدە خوماران. ئازیزا وەشەویساێ مە ئی وەختە و گر وەختێ و تاوەش ئومێدەوارە نا ک گ لاوی تا تەندروستیوی خاس تا بۆ گر کاتێ و ماچ و تەندروستی خاس پێ گ لاوی تا وروانێ تەندروستی خاس ئینا سەرو گرچویۆ وینەرە وەشەویستەکاما پێسە بەرنامە وەڵتەری وەعدم دایدێ پەنە کە من چێ و لای بەردەوامە بوو چەنیشمە بە مێمانی جیاوازتەرێ و بە بەرنامەێ کە شمە خزمەت بە شمە کرد. وینەرە وەشەویستەکاما بەرنامە و ئارۆچما تایبەت بۆ بە هونەرمەندی گۆرانی واچی ئایج کاک ڕزگار هۆرامیا پێسە گردی مام زانمی هونەر و هۆرامانی هونەری تایبەتە وروانێ هونەرمەندەکی هۆرامانی تایبەتمەندی تایبەت بە وێشا هەن ئارۆ منی شمێرە قسە و باسە شەنی کەرمێ گۆرانی وەشێما پێماچە و شمە جوینەرێما بیدێ. کاک ڕزگار سڵام وەنە بوو فرە دڵ وەشە نا کە ئارە چەنی و منیش وەرە فەرماوە سڵام وو بیاونە. یاخوا وەشەبی سڵام جە تۆ و جە وینەرە وشە ویسەکاو کەناڵ و گەلی کوردستانی بە تایبەتی بەرنامەو ئامیانی هیوادارە نا تاو مێ بەرنامێوە جوان پێشکەش کەرمێ پێ وینەرەکان. فرە فرە سپاس و تۆ کەروێ کەم چۆ گەرەکمە بە گۆرانیەوە دەسپانە کەرمێ. یاری بە وەفا و بزانە حاڵێم ئینێ دوری تۆن ویرانە ماڵێم نەبێ شەوارام نەبێ ڕوقێران بیت وەژینیا پاییز وێهار فکر و بەڵاو تۆ کردە دیوانێ فکر و بەڵاو تۆ کردە دیوانێ ویڵ و سەرگەردان ساکن ویرانێ هەر بێڵێ و خرابە بەسەرم ئامان هەنووز دڵم ویڵە لاو تو نیاوان. ئی دڵەکەی دیوانێم ئەسیر کردێن چون بازی بیگوناه زەنجیر کردێن بە نامی بازوو بە دڵ ئەسیرێن بە پێڕ و باڵێ جەوەسڵ و شیرێن دڵمی غەمبارە ئەسری نرنیێن دیڵە و دڵێکێم پەی تۆ تەمبیێن مەگەر ناڵەکەم نەیاوە لاو تۆ کەم بیمەی لەبێ ڕەحمێ خەیری بۆ ئی ماڵێکەو دنیێم گردش بە کۆبۆ گردش قوربانۆ سەعاتێ تۆ بۆ فەوکای ماڵەکەم هەبزاتم کردن جارجاری بەیۆ پەدیوەن کردن ئی ئەگەر نەبوایەم بەلۆمەی وێڵات کە پرێکمی دەکرد شەو ڕۆ لێلاو هەر شەو تا بەیان فکرم جەلاتێن ڕۆحی ڕەوانێم جە خاکی پاتێن ڕۆحی ڕەوانێم جە خاکی پاتێن. دەست خۆش بۆ یەخوا سۆتۆ هەر مەنۆ فرە فرە سپاس کاک ڕزگار یەکەم پرسیار چانۆ دەسپەنەکەری و گەرەکما بزان و تو پسە هونەرمەندی و هۆرامانی فرە فرە بەڕەسەنی یانی گۆرانی ماچی ئینە چی و چەنی دەسۆپەنەکەر سەرەتا؟ ڕاست ماچی وەڵایی ڕەسەنایەتی وەرگرتەو دەنگ و من زیاتر ئانەبێ گۆشم گرتن جە گۆرانی واچەکە ئیتر هەر بە ڕەسەنایەتی ئاردم ئا گۆرانی کە وچیەنێت تا وێنا واچ و شاوە زیاتر هەستم کرد دەنگ و من لێ ڕەسەنایەتی نە دیارە جا گۆرانیش لێ واتەی شا سەرەتا شمینی گۆرانی واچا واچیۆ ئینجا ڕەسەنایەتی ورگیری گەرەکە بوو تەتەورات جە دەنگیل کری بزیەیۆ جە هونەر و هەورامی تا ئیتر گۆرانیەکا تریش واچیۆ چونکە مشۆم سەرەتا ڕەسەنایەتی ویڵ جە دەس نەدەی ئینجا گۆرانی تر واچی. یەکەم جار کەی بی دەس تۆپەنەکە یانی کەی بی زانا وتر واتە سۆت و من پێ ئانایە خاسا من مشو گۆرانی واچو. وەڵا چەند جارێر ئینەم واتە نۆ بەرنامەکا تەرینێ من کاتێ هەر زاوڵە بێنا مەکتەبەنە لوێنا مەکتەب ئیتر مامۆسا بڕێ بێنمێ دیاریش کردێ بێنم ئیتر زنێ مارە گۆرانی واتەی ئیتر چاکاتۆ هەستم کرد کە دەنگ و من پێیانەی مشی و گۆرانیش بنەوا چوو سەفەرێ تر لێوەنە گۆرانی واچێ نا هونەرمەندێ ماچوو. ئانە چێوێ دەنگ مەنەبێ ماچۆ پەیڕۆی ئانە مێ فریای تۆ پێ گۆرانی واتێ بە تایبەتی گۆرانی هەورامی یان لە ئا لەرینەوە ئیسە کەریش پەیڕۆی گەورە بیە مێ فریای تۆ چونکە هەر گۆرانی واچێ هەورامی ئا لەرینەوە نەبۆ گڵ ویشەنێ ڕاستە. مەحاڵە تاو گۆرانی ڕەسەنێ واچ. ڕاستە دلی یانی هۆرامانیەنە ئا هونەرمەندەی کێنێ کە یانی ئانی کە هەبیەنی واڵتەر کە پایەی هونەر و هۆرامبانیەنی هیچ هونەرمەندێ بیەن کە تۆ نیشتە بیە لە ڕێ جەڕوا گۆشە ژە سۆت و چۆ گێرتە بۆ مامۆستا عوسمان بۆ مامۆستا سەباح بۆ مامۆستا جەمیل بۆ هەچ کام شابیە بۆ. بەڵێ من زیاتر پەو کاتەی ئینانات لێ ڕەسەنایەتینێ بەڵێ نیشتە نارە چەنی ئا گۆرانی واچە کۆنا و خەڵاتی چا داناپەنەوە خەڵاتم چەنی ورگێرتێنێ و دەنگ و من شا تاقی کردەنەوە و ئیتر گۆرانی واچی تازە هەر کاتێ کە مێت لێ هونەری هەر عادەتا هەر دایم پەیوەندی کەرۆ گۆرانی واچێوە ڕاستە. کە مامۆسا بۆ جەوێش گەورەتر بۆ رانەی دەسش گێرۆ گرد ڕاستە. کەس ئارۆ نگەرەکش بۆرمانێ کەرۆ مامۆسێ وێش گەرەکشە. ڕاستە. ئیتر منیش بەڵێ چەنی گرد و حەرف چەنی فرەیشە وا چوکی چەنی مامۆستا عوسمانی و چەنی مامۆستا سەباحی و چەنی کا عەتا زەڵمی و کاک نەوزاد و کا عەلی بەلە. گوڵپی و یانی فرێنی گۆرانی واچەکەی ئەگەر ئانەی نامی چم نەیەبا داوا لی بردنی کەو. ڕاست ماچی. دڵی دلی عایلە وتانە هونەرمەند هەن یانی. وەڵایی دلی عایلە وێمانە گۆرانی واچێ ما فرێنێ بەس پسا ئانەی کە ئەشناسیا بۆ نە تەنها وێمەنە بەس گرد دەنگ شا وەشە ئیتر هەر یۆ بەکارێ وە خەریکە ئیتر من ئی ڕاستە. کارەمە ورچنێ نای چی چێوێتە ڕاستە شا. هیچ بەرهەمێ تایبەت بەو هەن کریا بۆ بە کلیپ؟ شش بەرهەمێم هەنێ بەڵام تا ئیسە نەکریەنێ بە کلیپ ئیشاڵا بەنیازەنە بەرنامێ جیاواز و تایبەت کەر و جە هەورامانەنێ ئا کەسە بەتەمەنی و ئا مامۆسا گەورێ چ ڕووشە چێوێ جیاواز کەر و جە هەورامانن کە تا ئیسە نەکریابوو. هوکارەکەش یەشە تا ئیسە کلیپ و نیا پێسە واتم سۆتێوی خاسۆ هەن یانی نە تێبینی فرۆ خەڵک و هۆرامانیا کە من پرسیارم کردنە سەر و بەڕێزی و کە ئانێ ماچا کە سۆتێوی خاس و ڕەسەن و هەند لێ هۆرامانیەنە چی تا ئیسە کلیپ و نیا یانی. وەڵاهی کلیپ کردەی چێوێ گاڵتە نیە بە حەقەت کلیپ کردەی ئیمکانیەتێ عا لەشگەرەکە ئینجا ئا کەس چکە کلیپ کەرا ئیمکانیەتێ عا لەشگەرەکە ئینجا من زیاتر ئینانە دلێ مەنتیقەکەو هەورامانینێ ئینجا ئا کەسی کە دایم دلێ هەوراماینە ژیوا کلیپ شا کەمە بەس کە زیارە جا هەورامانی لوای شارەکە ئیتر تۆ کۆنتاک کۆنتاکت کەری چەنی ئانیشا جبر و ئیتر هەن برادەرڵ بۆ جای چەند ستۆدیۆش هەن برادەرڵ بۆ ئینە جە کەناڵێنە مشناسۆ ماچوی کەناڵێ من تاو بار و نەشکلی پێ چێوە پێکەر و ئیتر یانی ئا ئیمکانیەتمە پێی نامان وەرە تا من ئا کلی پێ کرد. تا چەند گرنگە هونەرمەند کە یانی سەرەتا و بەر کۆتێش کە دەستمانە کەرو ڕەسەنایەتی ئا یا گۆ وێژ پارێزنەو کە گۆرانیە ماچۆ چەنی ئانێ چە یانی کە ئا گۆرانیە ماچۆ بەرهەم و وێژ هەبوو یانی تۆ هەر بەردەوام نەبی سەرو ئانێ بلی بەرهەم و هونەرمەندە کاتەری واچیۆ ڕاستە پێسە وەڵتەر تۆ وا تۆ ئینە زەرورە یانی واچریۆ پێسە سەرەتای دەستمانە کەری بەڵام تا چەند گرنگە یانی. بەڵێ وێژ گرنگیەکە ئانەنێ کاتێک کە دەست کەری بە گۆرانی واتەی ئەگەر چیوێ تازەڵ بۆ وزیش وەردەم و گۆش گیرەکا وێڵ ئانە چیوێ فرە جوانتەرە ئیتر ئانە کە واتم بە پاو ئیمکانیەتی من بەرنامەما کرد پەی جەژنێ واچە با گۆرانیەوە تازێ بۆ بەڵێ. تەبعەن ئۆرگوچێ و شاردە بێ بەڵێ. واتم من گۆرانیەوە تازێم هەنە ماچوش واچە ئەگر گۆرانیە وەشە نیە ئیتر من گۆرانیکەی واتە واچە ئی گۆرانیە فرە چێوێ تازەگەری و جوانا پێ هەورامانی ڕاستە. بەس ئانە نەکە ماچوش کە ئیمکانیەت نەبی مەتاوی کلیپەکەی کەری بەس ئانە ئیسە فەیسبوک ڕاستە فەیسبوک بیەن بە لانە و ئانیشا کە مەتاوا جە تیڤیەکانێ کلیپ کەرە. ڕاستە. ئیتر تاوی فەیسبوکەنە ئیتر فەیسبوکەنە یاگی دەس وێ ماڵنە دیارەنە ڕاستە. بەس ئانە هەن کلیپێ تایبەت مانیا جە تیڤیەکانە وەستەوە. کاک ڕزگار باس و ئانەتە کەر وا تۆ ینی هونەری وی ڕەسەن و ئی چێوێ هەبا ینی سە فرۆ هونەرمەندەکە هۆرامانی هەنێ ملات تێ میلۆدی ناوچێ وتەر و هۆرامانی مارا بە ینی وشێ هۆرامی ماچاشۆ ئینە چی ئینە مە بۆ هۆ تێکشیۆ یانی ڕەسەنایەتی هونەر و هۆرامانی. وێش گرچی و حەچیەوە جە یاگێ تەرۆ جە هونەرێوە تەرۆ ئاردۆ تێکەڵەکە هەر دایم تێکەژمۆ. ڕاستە. چونکە گۆرانی ڕەسەنە مەتاوی ڕەسەناتی بێ جە دەس دەی ئیسە ها گۆرانی هەورامیێ ئەپێسە واچە شا فرە مورتاحتەرەنی بەس وست ڕاستە. لێ مۆسیقای گر کەس ماچۆ ئا جوانیە کەی ناد لێ دەنگ و هەورامینێ ڕاستە. لێ مۆسیقای نە گوم بۆ. ڕاستە. ئەگەر ئەگەر یۆ تاوەچ خو گۆرانی کەلیمێ تەربارۆ دلین هەورامانی تیکەڵش کەرۆ بەڵام ئەدێوە جوانش پێ کەرۆ بەڵام دلێ هەورامیەکانە ئا جوانیشە نیە ڕاستە. ئانی کە ڕەسەنایەتی ورگێرۆ گۆش پێ گۆرانی هەورامیە گێرتە بۆ ئانی کە هەورامیە ماچا ڕەسەنی گۆش پێ گێرتە بۆ زانۆ تێکەشدان زانۆ ئانە نیە کە ئێڵ بەدڵشا بەڵام پێی ئانەی عالا گۆشگێرێ جە دوور جە زوانەکە وێما. گۆش پێی گێرۆ دلیت ئالەت و مۆسیقایانە بڵاوش کەرەوە هەر ئەنە لەنگەرێش گێرتە بۆ بڵاوش کەرەوە خەڵک گۆش پێی گێرۆ هەر تر ئاڵ جوش هەر هەورامین فرە عال پێسە ئێمە مەیاونە کە ئێمە زانوێ چەنینا چنە شێویان. ڕاستە بەڵام ئانە حەتمەن پێسەواتە بۆ بەهۆ تێکشیۆ بۆ بەهۆ تێکشیۆ ڕەسەنایەتی. من فرە جارا گۆرانی ماچوو ماچا بە من ئانە دەنگە وەشە دەنگت لێ تێکەڵ و مۆسیقای نەبوو. بەڵێ. ئانە دەنگە وەش نیە لێ مۆسیقای نە چونکە مامۆستا عوسمان من قسەیم چەنی کەر واتم مامۆستا ئا گۆرانی کە ماچیشە ئا لەرینەوەی نا دەنگ و تۆنە مۆسیقا نە گوم بوو ماچۆ من وێم ڕازی نیە نا ئا گۆرانی کە کەراش مۆسیقا چونکە دەنگ و من نا تەبەقێ تەرەنێ کاتێ ماچوش گل لەرینەوەن ئا لەرینەوە جوانیش ئانەنێ مۆسیقا نەبۆ پاڵشەنێ جا کە تۆ مۆسیقاکەت لەرناتۆ ئیش لەرنایە بێت تێکش. ڕاستە ئا هونەرمەندێ چەکە یانی ئیسە هەنێ دلێ هۆرامانیەنە فرێ مەواچو گرچە بەڵام فرەیشە کە گۆرانی ماچە چەری موزیکی تۆنەکە شایۆ نیە یان سۆتەکە بەرزایە موزیکەکە نزمە یان موزیکەکە بەرزە یان سۆتەکە نزمە ئینە گێڵەوە پێچیشی یانی شو چی هونەرمەند ئاگادار و ئانێ نەبوو کە بتاو بە شێوازی خاس گۆرانی وەڵی وێش ئانن وێژم شم کاتێ داغڵ و مۆسیقای بیم لی گەرەک تا بە مۆسیقا هەرمانە کری شم کەسێ وە ئەکادیمی بی شم سەرەتا بلی دەرزوانی ئی دەرزوانایە بۆ بە هۆ ئانەی تر تۆ نەتاوی زیاو کەم جە گۆرانیەکێ نەکری. ئیتر هەن ئیتر سەرەتا ملۆد لێ گۆرانیەکەی بڕێ شێون و ئینجا ئاخیرۆ گنۆ سەر گۆرانیەکە ئیسە من هەر چەن زانوو دەس شاپە نەکردن گۆرانی شا شێونێ نێو هەر وردە وردە ئیتر بەس شیا جیاتی ئانی کە شێونۆش بلۆ بە شێوازی ئەکادیمی مامۆستای ئەو پێ وێش گێرۆ دەرس زوان و زان و تون و دەنگەکانی نا چکۆنە ئیتر ئینجا داغڵ و مۆسیقای بۆ پێ وێش جوانە هەر چیە واچۆ بە شێوازێ جوان واچۆ. ڕاستە پرسیاری خاستم وەنە کردی گۆرانیەوە بەس موچە بڵێمان پێ واچۆ. دنکە و دنکەی بەفری سەر کێوان گریتی دنکە و دنکەی بەفری سەر کێوان گریتی جوانیەکەی عالەم وێڕۆ یاری من بردی جوانیەکەی عالەم باوانم یاری من بریدی خۆزگەم بەو کەسێ وێڕۆ گیان دنکی جوانێ لە ناو ڕەفیقان باوانم دەڵێی سوڵتانێ لە ناو ڕەفیقان دەی دەی دەڵێی سوڵتانێ مەترس و بمر و گیان ڕۆ نەڵبینمێوێ بە جوانێ مەرگی باوانم سەر بینمێوێ دنکە و دنکەی بەفری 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 سەر کێوان گریتی جوانیەکەی عالەم باوانم یارەکەم بریدی جوانیەکەی عالەم وەی وەی یارەکەم بیردی ئارو تەماشا گیان باڵاوتم کردن ئارو تەماشا و باوانم باڵاوتم کردن عەیبم نەیەنەوێ دەین وەگەردن عەیبم نەیەنە باوانم دەین وەگەردن لاکەرە لاوێ گیاڕۆ بینم زەمبین لەسەر کام دینی باوانم با بێم سەر دین دنکە و دنکەی بەفری بەفری سەر کێوان گریتی جوانیەکەی عالەم ڕۆ یارەکەم بریدی جوانیەکەی عالەم باوانم یارەکەم بریدی. کاک ڕزگار گیان بەزم و چەپڵە پێواتی مێ گەرەکمان بزان و چەپڵە دایوەنەی دلێ هۆرامانیەنە چنین بیەن چەنی بەکارامان چنی گۆرانیەکە کەوا چریان وەخت و وێش کۆنەنە. ڕاز ماچی وەڵا چەپڵێ جە هەورامانەنە پەی ئیسەی کە مۆسیقا بەکارامانە کاتە چەپڵێ بەکارامێنێ زیاتر گۆرانی واچەکە وێش دایوەنەی ئا چەپڵا زیاتر جۆش و خرۆش و گۆرانی واچەکەیش بەرز کردەنۆ و بە تایبەتی تەر ئا کەسی کە چەپڵێش ئادێنێ وەنە کەسێ دیاری بێنێ گر کەس نەتاوانە شەنی گۆرانی واچەکە چەپڵێ دۆوەنە بە تایبەتی ئا گۆرانی واچێ بە تایبەتی ئا گۆرانی واچێ کە لوێنێ زەماوەنەکانە بەشداری شا کردن ئەگەر یاگێنە زەماون زەماوەنە شا کردێ بو واتەن شا شما ئا کەسێ تا هەنی کە چەپڵێ باوەنە چەنی ئێمە تاوا چەپڵێ باوەنێ مە گۆرانی واچمێ تر بیەن بیەن شو بیەن ئەگەر نەبیە بۆ شا بەردن شا چەنی بەشا وە جەگر یاگێنە جەگر لادەگێ هەورامانینێ چەپڵێ ئا کەسێ کە چەپڵێ شا دێنن دیاری بیەنی تەر کات زەماوەنە کریێ پێشوەخت پەنە شا واتێنێ شمە بەیدێ چەپڵێ دە دێوەنە جای چانە بێن ئا کەسە کە چەپڵێش دێنێوەنە ئەنۆ گۆرانی واچە دەورەش بیەن. ڕاستە. چەپڵێ عالێش دێنێوەنە چەنی گۆرانی واچەکەی بەر شیەن و نەکەوتەنەنە و زانان شا چەنی باش وەنە و سواچی کۆنتاک شا کردن چەنی بەشە ئیتر یانی گۆرانی واچەکەش جۆش و خرۆشێش بیەن ئیسە من ئەگە گۆرانی واچ و یۆ نەزانم چەپڵێم پێ دەوەنە هەم منیش تێکم شوم گۆرانەکەیش گول بەرم شوم ڕاستە. هەر پێسە ئیسە وا لت و مۆسیقاین کە باسما کرد وەڵتەرێ نەواتم هەن مل و داغڵ و مۆسیقای بۆ فرە شارەزایش نیە و یانی مەتاو گۆرانێکی عال واچ و ئیتر ڕاستە. ئای چەپڵێ ئا دەور و مۆسیقا و ئیسەیش بیەن. ڕاستە ئەی چ شارەزایی و هەنجە بەزمەکە هۆرامانیەنە بەڵێ. بەزمێ یەعنی دەرەیێ هەنێ کۆمەڵێ و هەنێ هیچ شارەزای وەن سیا و چەمانە پێما باس کەری؟ بەڵێ وێش گۆرانی لا ئێمەوە جۆر شا هەن ئیسە هەر جە گۆرانی چەپڵێ ما هەنێ گۆرانی سەریعتەرێ جە چەپڵێ قەڵایی ما هەن وار و قەڵایی ما هەن گەڕیانەکی ئینجا گۆرانی. بەزمە بۆ بە سیا و چەمانێ وا چی گۆرانی پاسەنە؟ با با سیا و چەمانە گۆرانی یەعنی هەر ڕەسەن و هەورامی چەنی ئەڵا و گۆرانی گۆرانیەکانە سیا چەمانە. بەس سیا و چەمانە یەعنی نامێ و تایبەت بە وشەنە تۆ ئەگەر بەوێ وا چی پێنمونەی سیا و چەمانم پێ واچە خۆ مەکری وا چی گۆرانیەم پێ واچە بشۆ وا چی سیا و چەمانم پێ واچە ماچی گۆرانی گۆرانیەکی جیان ئیستا تۆ ئەگەر گۆرانی خاوە گەرەکم وا چی گۆرانی خاوم پێ واچ مەبەستم کە واتش خاوە ئیتر یانی تۆ خۆ مەبوو چەپڵێ دەیەوە ڕاستە. ئیتر گۆرانیەکەی ما پاس جۆر شانن جە چەپڵەکە جە خاوەکای چ خاوێ ما هەنی ئیتر بیە شۆنە وێ وێرێ باوە باوە تر جۆرەکەیش فرێن ئیتر هەن شا خاوترە هەن شا فرە خاوە هەن شا فرە کۆنە هەن شا کوچێ سەریعترە جە خاوەکە ئیتر مێمێ سەر و سیا و چەمانەکەی بەرزە چڕ ما هەن و دەرەیێ ما هەنێ و تر ئا گۆرانیەی جە هەورامان ئەپاسێ یانی گرچێ و بەش بەش کریان جە گۆرانیەکان. بەڵێ ئەی ژەنی هەبێنێت لێ هۆرامانیەنە بەزمی شاواتێنی پێ پیای ئانە هیچ سەروانێم زانی قسەیمان پێ کەری. وێژ ئەوسا بەڵێ. خەڵک و ئەوسای کە فرەیش فرێ فرێ بیەنی ئاژەنی کە گۆرانی شاواتێنی. بەڵێ. من واڵێوە بابایم بیەنە گۆرانیش واتێنی. بەڵێ. بڕوا کەرە ماچوا کاتێ من لوێنمێ گەنم و ژنیەنم واتە لوێنمێ گەنم و چێو مە ئاردن لا تر ئەجم سالار وێنەیەکی ماچۆ وا نیشێرە گۆرانیە واچێ خەڵک واچێ تخوا دووبارە کەرۆ گۆرانیە تر یانی ژەنی دەورێ تایبەتش بێن جە هەورامانێ چا سەردەمەنێ یانی هەر شان بە شان و پیای هەر جە گۆرانی هەر جە هەرمانێ یانی ژەن و پیا کاتە فەرقش نەبێ یانی سە کوچێ ئیسە ئی زروفە فاڕیان و یانی بڕێ گۆڕانکاریە ئامێنیم لە شارێ نا ژەنی تایبەتمەندی وێش بێن ئیسە خۆ ئەو کە عوسمان هەورامی گۆرانی جواتنی هەرچەنی وێژ یانی کاتێ گۆش پێ گیری مریەم خان یانی ماشەڵا دەنگێ تایبەت ژەن یانی شێرەژەنینە شێرەژەنی ماشەڵا. باس و ڕەسەنایەتی و سیاچەمانێ ما کەری سە گەرەکمە سیاچەمانێ ما پێ واچی. دەی سەرو چەمە. چەمەکەی وەشێ با. وربی زەجەخە و کەژەڵایە وای دەچەنی. فڵانی. یاخوا سەتۆش بۆ گەرەکما یەک چێ و واچوو قسێوە هەنە ماچۆ گر سیا و چەمانە واچێ و هونەرمەندە بەڵام گر هونەرمەندی و سیا و چەمانە واچ نییە. کاک ڕزگار تا چەند گرنگە ئا هونەرمەندەی کە ئیسە هەنێ دلێ هۆرامان یەنێ ئاگادار و ڕەسەنایەتی هۆرامانی با یەعنی بزانە چەنی دەسپەنە کارا مەبەستم ئانە کە یەعنی ئاگادار و وەڵتەری بزا با بزانە وەڵتەرن یەعنی هونەرمەندەکی هۆرامانی چنی هەرمانە شاکەردێنە چێش شاواتن تا ئەیچی بتاوە یەعنی بە خاسی هەرمانە کەرا ئینە پشو چێش کەرا ئا هونەرمەندی. وێش من ئانەی گەر جار واتنیشم دووبارەش کەرووە ماچو ئا کەسە گەرەک شا ئەگە بە نامێ هەورامیۆ نامێ وێش بنیۆ هەورامی پەشتۆ و نامەکی وێشۆ سە بنی من هەر نامێوە بۆ کەواتش هەورامی تاوە ڕەسەناتی هەورامانی جە دەس نەیۆ. ڕاستە. ئا گۆرانی کە بە هەورامی ماچۆشا چڕۆشا پێسە وێش واچۆشا یانی تێکشا نڵۆ وەرو خاترە و گۆشگیرێ گۆرانی کا چیلاوە تێک دێ یانی تو ڕاستە. ئەگە گۆشگێرێ تەر بە دەسباری جە هەورامان نە وێڵ جە دەس مەی. ڕاستە. ئینە ئینە فەرقژن ئینجا ئا کەسی کە زیاتر گۆرانی ماچا نامەکی وێشا نیەنە هەورامی با ئا گۆرانیا واچا تا تایبەتمەندێنێ بە دەنگ و وێشا یاوینێ چونکە کا عوسمان قسەیا وەش هەنە ماچۆ ئێمە کردما و فڵانە کەسی وارد بەس من نامەکەیش ماو ئیج با پاسش سەر نێ با پاسش سەر نێ یانی تۆ پاڵ و ئانێنە کە هەرمانێ وەکەری با دەسڵ دیار بوو کە لوای سەر و هەورامیەکەی با ڕەسەنایەتی بوو یانی جە دەسش مەیە گۆرانی تر واچە فرە ئاسایین با پێ گۆش پێ وێڵ گۆشگیر پێیا کەر بەڵام هۆشش ئینسان چانەی بوو زانو کە جە هەورامانەنێ گۆشگێرە وێژ هەن شو جە دەسش نەوە. فرە خاسە. تا چەند گرنگە ئە هونەرمەندێکی ئیسە گۆرانیە ماچا دلێ هۆرامانیەنە ئا گۆرانیە کە ماچا شا بە فلتەری وەرە تێپەڕ بۆ ئنجا بیاو یانی وەرو دەم و گۆش گیرەکا ئینە شو ئی فلتەرە چێژ بۆ بە ڕەئیۆ تو یانی. وێژ ئی بەکاراردەی ئا فلتەری پێ گۆرانی واچی مشم دەنگێ تایبەتمەند و وێژ یەک یاگەنە وێزەوە ئیتر جاری چان هەن گۆرانی واچی چانە هەن سەرەتا کە واتم بە هەورامی دەسش پەیا نەکرد ئا فلتەرەی گێرۆ دەسی وێژ نامێ وێژ پێ وێژ پێا کەرۆ ئیتر ئەگە بلو فلتەرەکا تەری چەرە یانی گۆرانی واچۆ هیچ فرە چێوێ ئاساین بەڵام گرنگە ئانەنە تاوۆنە ئانەی کە چێ تاوۆ بەکارش بارۆ چۆش بەکارش بارۆ بەڵام بە شێوازێ جوان و سەردەمیانە بەڵام تێکش نەڵۆ تێک یانی تۆ جاری چان ئینسان فلتەرێرە ملۆ گۆرانی عالێ ماچۆ وێژ وزۆ فلتەرێ تەر ئیچی جە دەزمۆ فرە ڕاستە یانی مشم چێوێ نەکری ئیلای هەم ئیلای چڵ بلو هەم ئەولای چڵ بلو یانی یەک یەک ڕیتمگیری ئەگەر تاوی بە ئینجای چانەن گۆرانی وای چانەن بە یەک ڕیتم تاوە گۆرانی واچۆ فرە پێش عالا و سەرکەوتوچ. کاک ڕزگار هیچ ڤیستیڤاڵێ و هۆرامانیەنە بەشداری و کردن؟ بەڵێ ڤیستیڤاڵ و هەورامانی ڤیستیڤاڵ و هەورامانی بەشداریم کردن فرە ئا ڤیستیڤاڵا کە کەراشە هەر بە گۆرانی واتێ هەر بە گۆرانی واتێ بەڵێم بەشدار بێ ناچەنەش. فرە خاسە ئەی عیلاقاتت چەنی ناچنی هونەرمەندە هۆرامیەکا تەری ئانێ ئی دیمین با ئۆ دیم بۆ. وەڵاهی من گردی مشناسوو ڕاسەکێش چەنی گردی عیلاقاتێ عالم هەن پێوەندیچما هەن ئیتر هەنیچما گۆرانی واچما هەن ناخار جەر پێوەندیم هەن چەنیشا ئیتر عیلاقات جای چانە هەن پێوەندیەکە جە تۆڕە کۆمەڵایەتیکاوە زیاتر دروست بوو کاتێک کە گۆرانیەوە وەزنیرێ تەلەفونێ بە مەسیج یا بە ڤایبەر تەلەفونەوە پێکەرۆ ماچوا گۆرانی تۆ واتێنێ دەسەوەش بۆ ئیتر جای چان هەن قسەی کەرو هەنین کەرو تر بە ڤایبەر و ئارۆنە ئی تۆڕە کۆمەڵایەتیە بێنێ یانێوە پێی گردیما یانی گردیما کو کەراوە جە جە وێشەنە یانی چا تۆڕە کۆمەڵایەتیەنە پەیوەندی عالمان. عەفوە کەرە ئا هونەرمەندێ کە یانی دلێ هۆرامانیەنە گۆرانیە ماچا سۆت شا فرە فرە پاکتر و سافترا چانەیە کە بلۆ نە دلی ستۆدیۆیەوی ڕاستە ئایج بە شێوازی مۆدێرن هەرمانە سەر کریۆ بەڵام ئینە چی یانی شۆ چی پاس نەبۆ. وێش مەبەست ئینی ئیسێن یا ئینی زووی؟ هینی زووی تەبعەن هینی زووی کە گۆرانی شەواتێنێ چم بە پاکی و چم بە سافی گۆرانی شەواتێنێ بەڵام هینی ئیسێ چەگە بە هۆرامیچ گۆرانی واچا کە ملۆنت لی ستۆدیۆی ئا تام و لەزەتەشە نیە کە دلی مڵکی ویەنەوا چ ڕاز ماچی خو هەم هەم چێوەکی فەرق شا هەن جای چان تو دلی باخی هەورامانی نشتنی لە گۆرانی ماچی هەست کەری جەوێ تایبەت هەن دەنگێ پاکژ هەن پێسەن هەر پێسەن ستۆدیۆیە پێی تۆ ئینجا بەکار ئاردە و ئا تەجیلی کە ئەوسا بیەنی کە تەجیل شاپە نەکردێنی من چی ماونە چەنی برادەرێ کۆنی قسەیم کردێ ماچۆ بڕوا کەری ئا تەجیلی کە بەکار شا ئاردێنی فرە مهمێ بیەنی ماچۆ چونکە یاکی هەورامانی خەڵک ئیسە فرەتەرە ئاکاتە خەڵک کەمتەر بیەن تر یاگێ پاک و بێدەنگەنە نیشتەنەرە گۆرانیش پێ وێژ واتێنی و تر ئا ئینجا تەجیلی ئەوساش ماچا فرە عالی بینی بڕوا کەرە ماچۆ چەند مەترێ دوور واچینی یەجینا پاڵ وێشەنە بەرش کەرو یانی پسێ یانی ئینجا ئا تام و لەزەتە گۆرانی زوو بیەنی چش پەشێژ ئانەنە ئیسە وێشۆ ئا تام و لەزەتە نیە یانی زروفەکەی چێوەکەی فاڕۆ ئیسە خەڵکێ فرە ماهن و دەنگێ کەم گۆرانی واچێ فرێ و دەنگێ کەمیچ هەن. ئیتر ئانێچە بەشێ وەنچانێ جاران کەسەکی دیاری بینی بەردەوام سەر و ڕەسەنایەتی بینی هەر ئانی بینی دیاری بینی لەزەت شا بێن ئیسە ئەندە چێوەکی تێکەڵی بێنێ چێوەکی لەزەت شامە من فرێنی فرێ. کاک ڕزگار چێشە هەند پێ هونەرمەندەکا هۆرامانی پەیام و تۆ چێشا پێ ئایشە. وەڵا من دەس وەشی چا هونەرمەندا کر و کە بڕێشا دیارێ دلێ هەورامانی نێ هەر ئانی کە ئیسە دلێ مۆسیقای نە گۆرانی ماچە و هەم ئانێ ڕەسەنایەتی هەورامانی شا گێرتەن دەس شا بە ڕاسی دەنگێ تایبەت و جوان شا هەن یانی دەنگێ عال شا هەن تا وا چوونە هەورامی شا سەربەرز کردن یانی هەورامی پایشاوە جوانە ئینجا هونەریش نا وەڵی گرد و چێوەکانێ یانی جای چانن گۆرانیەوە دنیا لایکی و بڵاو کراوە و خەڵک هەورامانش پەنم شناسی و جای چانن هەرمانێ وەکەری جە هەورامانێ ئاڵنە پۆشۆ دیار نیە نەو هونەرێوە بڵاو زوو بڵاو مەبۆ بلو وەرو یانی جای چانن هەر نامی هەورامی بەرە ئیسە نامی هەورامی بەرە بڕێ گۆرانی واچ یەکسە خەڵک مێ سەر و زوانیش ماچۆ هەورامان فڵان و فڵان یانی چێوەکی دیاری کراوینێ بە یەری چوار جۆرێ چێوەکی جە دەس شەنە دیاری کراوینێ ئا کەسە. ڕاستە چێ منن تۆ یانی من نەواتە بووم تۆ گەرەک بۆ واچیش. ڕاست ماچی وەڵا هیچم نەمەنن تەنها ئان نەماچوو دەس وەشیم هەن پێشمە بەڕاستی بەرنامەکە و بەرنامەیەوە جوانە ئەی نامی دلی سروشتە جوانەکە و هەوراماینێ ئیشاڵا تەواو بما ئی گۆرانی وا تێ بێما بەرنامەکەمان پەنە دەوڵەمەندتر کردەوە کەسی کە گۆش پێی ئی گۆرانیا گێرا تاوا چێژ چەنە ورگێرا بە ئومید و ئانەی تاوی هەرمانێ جوان و جوانتر کری هەر وێڵ هەر چەنە تۆ وێڵ هەرمانێکی ماشاڵا جوانێ فرە فرە سپاست کەر و مەدەوارە نامنی جیاگوار ڕەزامەندیە بوو کە خەڵک و هۆرامانی بە منژان ئا گۆرانی کەوا تۆ گەرەکمە باسش کەر و باسش کەر و من مێ لە ئا گۆرانی بوو بە ئاخیرم بەرهەم ئی گۆرانی گۆرانیەوە کاک بەهروز بەڵخەیی نەواتێنەش تازێنە بڵاوە کریەنۆ بە مۆسقا ئاواتێنەش من چی بەرنامەشمە نەبێ مۆسقا ماچوونەش پێی گۆشگیرەکاتە هیوادارەنا یاگەی ڕەزامەندی گردی بوو. فرە فرە سپاست کەری فەرماوە. دیڵە عەشقیم زامدارە بۆ مەلێ دیڵە عەشقیم زامدارە بۆ مەلێ دڵم لیوێ و بێ قەرارە بۆ مەلێ ڕەو هەناسەی بی نیازی زەکەم ڕەو هەناسەی بی نیازی زەکەم هجر و تو گوڕێ فشارە بۆ مەلێ هجر و تو گوڕێ فشارە بۆ مەلێ شن وەژمی ئاغای بنیشی تابێ شن وەشا ئاغای بنیشی تابێ بوومەوە زەجرمێ نیگارە بۆ مەلێ بوومەوە زەجرمێ نیگارە بۆ مەلێ تا نەبڕیان پاولوام زمیسانەکەم تا نەبڕیان پاولوام زمیسانەکەم فرسەتا بورێ وەهارە بۆ مەلێ فرسەتا بورێ وەهارە بۆ مەلێ دیڵە عەشقیم زامدارە بۆ مەلێ دڵم لیوەن بێ قەرارە بۆ مەلێ دڵم لیوەن بێ قەرارە بۆ مەلێ. ئازیزا و من پی جۆرە چە ئامامێ کۆتایی بەرنامەکەێمە تا بەرنامەوی تر و مێمانیوی تر و ئامادە کردیوی تر یانۆ گلاوی تا ئاوان بوو تەندروستی خاس پێ گلاوی تا.